دوباره سلاوتان لبم کاتتان باش لبردم دادگای سلمانی و لگتان بردوام این دیاره خوب شندن و نرزایتی و گربونوی ما موسیانی وانا بیجان و هر و ما موسیانی زنکو بشک لفرمان بران لفرمان گجی آزکانی حکومت بردوامی هی و لبردم برای برایتی گشتی پروردی روژاوا برای پیوان برای کوتن بردم محکمه سلمانی ما موسیانی هم لگل لیر دیاره با گروتین اکی زور و جیاز ما موسیانی ها پیشی دروش می نرزایتی دلت و ما موسیقصه چی رسرم دو سيم اللي سروا اللي بردم دادقا سليمانية اقر دادقا ودادوار بو همو خلقا كو ما فهم اقر دادقا ودادوار ما في همو كزا سيني كو ما في فرمان بران وما مصايان اقر ياسايا قيبو بريني موشي من ابي ياسايا كيش هبي بو دادقا كرني اواني كموشي ما بري ابي ياسايا قيبو بولي بيشينا ويواني كدس يعني اللي بريني موشي مو قوتي خلق ابي دادقا كيش هبي بولي بيشينا ويواني روجك لروجان بدها خيزان يعني بيشيو كردوا بينان كردوا ابي ياسايا قيبو من بودا صالة بلبرز كردوا ومنيا هاوري كان بودا صالة بلبرز كردوا ويبي ابي يا سايق ابي يا سايق تتري همو ما نوبو همو موان بي امروكا ابي دادقا بو ما بسلميني دادقا دادقا ملتا دادقا دادقا خلقا دادقا فيوان دي بهجلة نكسو حزبك ونيا بو داوي دادواري ليكين داوي اوي ليكين كوك دادقا ما في خلق بسيني بدن داوي كعب خلقا وابي خوا دادواري قشتيا كان مولا سر زوينيكي تيك توك مولا سر وينيكي تيك توك دادواري قشتيا تخد مولا سر موجي فرمان بران وما مصاين كز دا يتخد باشا ما مصاين وبردوام جخد لو ذا كانوا كما فاكان تان داوا كاري كان تان ما في رواي خوت انا بلان حكومة ولان تان ناداتا ولا دي اول كي شكي اقر والله من بعته ومن شكارم ليدي يا اقر والله من بعته وبخوي بلي او خوي تيج بس سياستي كواي بولا مي من نايا توا شو برناميكي بدا سوا والله مي خلق نايا توا بنيازي تيا بنيازي بقي با بتايبت كرني كرتي قشتيها بنيازي اوي قطاب خانقان بكري بكرتي تايبت اقر بنيازي اوي اوي من اللي روبي يعلم تاواني كي ترتو مارا كري ابيش بويكا هوليكي هزاون لنا وايا مو بيزار كردي ما مصان لو هولا كان يخويندن زور باشا ما مصادس خوش صلاة بينراني شارف ريزا اوي كالدي منا كان اوی که دی من کند درست خود بینن خوب شندنی ما مسایان نارضایتیان بشه ما مسایانی زنکو و فر ما مسایانی وانه بیج ما مسایانی همیشه ای به همان شوا فرمان بران لا بشه فرمان گجی آواز کانی حکومت یاری میکرسان لشاری سلمانی هاتونه تپال خوب پیشاندران و با اوتنوی کمال دروش می نارضایتی بردوام لخوب پیشاندن والله هاتون بيسلمين انك وشي دبيت بو سليماني هرنا قنجي كواني يا سا كواني قانون من شان صالة خدمة ما كواني على وترفيع كواني بلا برس كنو كواني ما في طلبة كواني ما في ما مصا متخوران يعني نأبي نأبي سلم حكمته حتى كي تا ايسا قرنجان بلانو قرنجني اوا نزيكي تلدانا مجا خندنجا كان داخل ويكي نايا تسرقات سيك ما موكا يعني تي حتى كي ام ظلم قبول كريه لم برو فراوان تر اروا بر دوامي جابين لبايك ود هتا ما فو حقي خومان ورقلي ام خوينت كارا ليرا ديارا تلبية بهمان شو ولا قلما مساكاني تري ولا قلما مساكاني هاتوا خوب شانداني انجام داوا كومل درش من عرزاياتي دلتا وادم يولي دواني لور بقلم سلاو دلبية امرو توكو خوينت كارا كاتوي بيام تشي لقلما مساكاني تخوب شاندان دكي والاي سيامان جاري داك معاش ورق هر معاش نية لمولاتيا كردستان خريكا ويرانا بي سي كراكاني وان كامي الله فشي اي خوينت نكي تو بيت خوش اخوينت دست بكاتو بشي والي خوينت بله دان خستو امش برو دو آواتي باشا اتو چی بلی؟ فهمی تو چیه؟ حالا هر اونم زور باشا دست خوش بله بینرانی شهر پریس دیارا ما مسایان و فرمان برانی ناراضی بردوامن لوتنوی دروش من ارزایتی کانیان برای پیوان و با اوتنوی کمال دروش من ارزایتی حتون تا بردم محکمه سلمانی یا دادگاه سلمانی لیره کبون تا و اوکو خویان لپیامکانیان دادلین اوان بوی ایران حلب جاردوه لبردم برای برایتی پروردی رجاوی سلمانی برای پیوان تاکو بردم دادگاه سلمانی بود دعوا کردنی
مافەکان یانە بە شێوەیەکی یاسایی بۆ ئەوەی کە حکومەت ویلایەنە پەیوەندیدارەکان بێن بەدەم داواکاریەکان یانەوە کە ئەمڕۆ زیاتر لە 40 ڕۆژە بایکۆت لە ناو پرۆسەی خوێندن لە شاری سلێمانی یاخود پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی گەرمیان و راپەڕین لە بەشێکی زۆریان بایکۆت بەردەوامە و وەروەها مامۆستایان یوانە بێژ زەنگی پرۆسەی خوێندن و ساڵی تازەی نوێی خوێندنیان لە سەر شەقام زەنگی ناڕەزایەتیان لێدا و زەنگی بایکۆتیان لێدا و خۆیان وتیان بەردەوام دەبن لە خۆپیشاندان و گربوونەوەی ناڕەزایەتی تاوەکو وەڵامی داواکاریەکانیان دەدرێتەوە و ئەمەی کە گوێبیستی دەبن دروشمە ناڕەزایەتیەکانە کە بەردەوام مامۆسایان فەرمانبەران دروشمە ناڕەزایەتیەکانیان دەڵێنەوە نەچوونە ژێرباری فشارەکان وە بەدەنگێکی بەرزی بەهێز وتتان نەخێر وتتان نەخێر ئەوە ئێمەین ناچینە ژێرباری فشارەکان ئەوە تەنها دەنگی ناڕازی مامۆستایان نییە ئەوە دەنگی هەمووتانە فەرمانبەران و خەڵکی ناڕازی ئەم شارە و دەوروبەری لە بازیان و پیرەمەگرونەوە بیگرە هەتا هەربەت و شارباژار و قەرەداغ ئەوەی لێرەیە دەنگێکی بەهێزی ناڕەزاییە هەمووتان لە سەنگەرێک نو حزبەکان و دەسەڵات لە سەنگەرێک شانازی بە خۆتانەوە بکەن شانازی بە خۆتانەوە بکەن شانازی بە خۆتانەوە بکەن هەمووتان لە سەنگەرێک نو دەسەڵات لە سەنگەرێکی تر شانازی بە خۆتانەوە بکەن هەشت ساڵە نەبەزیون هەشت ساڵە بەدەسەڵات دەڵێن بە پێوەین نابەزین و ناڕووخێن تەماشا ئاپەڕای دواوەتان بکەن دەسەڵات دەبێت تێبگە خەڵک ناڕازیە هیچ تەعبیرێکی سیاسی و لێکدانەوەی بۆ مەکەن خەڵک ئەڵێ گیرفانم خاڵیە بە گیرفانی بەتاڵ دەوام دەوام بۆیەوە ناکەین خەڵک ئەڵێ من دەوامتان بۆ ناکەم و ئێوە کوڕەکانتان شاهانە بشین خەڵک ئەڵێ من ناچمە قوتابخانە و ئێوە خەریکی دابەشکردنی زەوی بن خەڵک ئەڵێ دەوامتان بۆ ناکەین ئێوە سەرقاڵی خۆشگوزەرانی کەی توانیتان وەکو ئێمە بشین ئێمە ئامادەین باج بدەین لە 91 مامۆستایان وتیان سەری بەرزمان بۆ موچە نەوی ناکەین ئەو کاتە هەموومان وەکو یەکەشیان ئەو کاتە سەرۆکەکان کوڕەکانیان وەکو ئێمەشیان ئێستا و خەیاڵە ڕۆی تۆ بە گیرفانی بەتاڵ دەوام بکەیت و کوڕەکانیان خاوەنی ملیۆنان دۆلار ئەو ڕۆژە ڕۆژ خەڵک ئەوە ڕاستی بکەن لەبەرەوە ئەوەی هەیە دەنگی ڕاستەقینەی ناڕەزاییە شانازی بە خۆتانەوە بکەن ئەمە ئیرادەیەکی بەهێزە ئەوانەشی بەشدار نین ڕازی نین تووڕەترن لە ئێوە ئەوانەی نهاتوون تووڕەترن لەبەرەوە بژی خەڵاتی مەدەنی بڕوخێن ئەوانەی جوابی ئەوە نادەنەوە بڕوخێن ئەوانەی وەڵامی ئەوە نادەنەوە مامۆسایانی بەڕێز فەرمانبەران هاوڵاتیانی عەزیز با ئاپۆڕای جەماوەری ناڕازی بکاتە ئێرە بەیاننامەی مامۆسایان و فەرمانبەرانی ناڕازی لەبەردەم دادگای سلێمانیە خوێندرێتەوە ئێمە سووری لەسەر داواکاریەکانمان مامۆسایانی وانەبێژ مامۆسایانی ناڕازی مامۆسایانی زانکۆ فەرمانبەران هاوڵاتیان ئێمە سووری لەسەر بایکۆت و ناڕەزایەتیەکانمان ئەمڕۆ ئێوە شانازی بە خۆتانەوە بکەن شانازی بکەن بەوەی کە پەیامێکی گرنگتاندا بە دەسەڵاتداران بە زمانی کرداری پێتان وتن هەڕەشەکانتان شارەکانتان زیانمان ترسێنێت بەردەوامین لەسەر داکۆکیکردن لە سەمافەکانتان کە سەمافەکانمان پاش کەمێکی تر کە ئاپۆڕای جەماوەری ناڕازی ئێستاش بەردەوامە لەسەر پردی قەسنەخۆڵ دێتە خوارەوە پاش کەمێکی تر بەیاننامەی مامۆسایان و فەرمانبەران و مامۆسایانی وانەبێژ بەیەکەوە یەک بەیاننامە خوێنینەوە هەموومان بەیەکەوەین بەیەکەوە داکۆکی لە مافەکانمان دەکەین بایکۆت بەردەوامە